بارزانگەی لە ناونیشتیمانیە کە ئێستا لە کیەوە لەگەڵمانە کاک بارزانم کاتت باش دۆخەکە چۆنە ئێستا ئێوە لە کوێن بۆچی گیرتان خواردەوە بۆچی نەتانتوانی بگەڕێنەوە سلاو ڕێز بۆ کاک سەنگەر بۆ جەنابەت بۆ هەموو بینەرانی ڕێداو من بۆ کاری بازرگانی هاتم سێ ڕۆژ پێشستا و خۆشم دانیشتووی ئێرەم و وەکو هاوڵاتێکی ئۆکرانیم سێنە ساڵە لێرەمە بەس ئیمڕۆ فڕۆکەم هەبوو کە بگەرمەوە بۆ کوردستان ئیتر کە لە خەوەستاین شەڕ بوو فڕۆکەخانەکان هەموو قەپات بووە ئیتر ئێستا لێرە ماینەوە نازانین داهاتوومان چی لێ دەبڵێ ئێستا دۆخەکە چۆنە بۆم باسکەی کاک بارزان ئێوە لە ناو شار ماون ئەو خەڵکەی کە ئاوارە بێ بۆ چووە ڕا و خەڵکی کە شار جێڵە بۆ چووە ڕا هیچ مەترسیەک نییە لەسەر ژیانی ئێوە لە ناو کێڤ مەسەلەن شەڕ لەکوێ ئێستا کاکسەنگەر ئێستا شەڕ لە لای خارکۆڤە لە لای دانێسکە لوگانسکە لێرە لە ناو شاری پایتەختی کیڤ ئێستا کە خۆ من خۆم قسە لەگەڵ جەنابەت دەکەم ناو پایتەخت سەنتەری کیڤم خەڵک ترساوە خەڵک نازانێت چی بکە جادەکان ئەوەی بەرەو دەرەوەی شار دەڕۆن زۆر قەرەباڵغن یعنی ئەو ئالەمە هەمووی مارکێتەکان قەپاتە بانک قەپاتە هیچ شوێنێک ئیش ناکات هەمووی داخراوە خەڵکەکە نازانێت چی بکە یعنی دەرگایەکی کردو نازانێت چی لە ژوورەوە بۆچوە ڕۆ ئەم خەڵکە بۆ کوێ چێ ئایانە بڕۆم بۆ ڕۆژ ئەوەی ئۆکرانیە بۆ ڕۆژ ئەوەی ئۆکرانیە چونکە لەوێ وەکو دەڵێن شەڕ نابێ و ئەمانە بەڵام من ئیمڕۆ برادەری خۆم هەیە لەوێنە چەندێکنیان بۆ ناردم کە ساڕۆکیش لەوێن دەکەوت بخۆر ئیڤانۆ فرانکیڤسک کە ئەوەش دەکەوێتە ڕۆژ ئەوەی ئۆکرانیە بە مانتەقە ئامینە جێگەی سەلامەت بڵێ زۆر باشە ئەم بەیانەی وا بڵاوکرایەوە کە لە نێو کێڤیش دەنگی تەقینەوەی گەورە بیسراوە ساڕۆک لەوێ کەوتووەتە خوارەوە ئەوە ڕاستە کاکسەنگەر هیچ تا ئێستا هیچ تەقینەوەیەک لە ناو کیێڤ نەبووە ئەوەی گوتیان ئەبۆریسپل فڕۆکەخانەی ئۆکرانیە کە مووشەکی پێکەوتووە دوورە لە ڕاستی لە کیێڤ گوێبیستی دەنگی تەیارەی جەنگین تەیارەی جەنگی دێ و دەڕوە تەیارەی جەنگی هیچێ هی ئۆکرانیا خۆی یان هی ڕووسیا تەیارەی ئۆکرانیا خۆی بەڵێ تەیارەی ڕووسی تا ئێستا نەهاتونەتە سەر ئاسمانی کیێڤ تا ئێستا لە کیێڤ ئامینە کاک سەنگەر زۆر ئارامە کەسێک ناو جادەوبان نەماوە هەر وەکو بڵێ ئەو شارە چۆڵ کرابێ خەڵک نایانە دەرەوە لە ماڵەکانی خۆیانن یان دەڕۆن یان لە ماڵەوەن خواردەمەنیشتی وا بکرم کاک سەنگەر مارکێتەکە قەپاتێک ترسمان لەوەیە یعنی ئێستا نە خواردەمەنی نە مارکێتێک و نە فڕۆکەخانە پێشتر خەڵک خۆی ئامادە کردبوو بۆ ئەوە مەسەلەن خواردن لە ماڵەوە دانێ خۆی بۆ شەڕ ئامادە بکات چەند ڕۆژێک بتوانێ خواردنی پێویستی هەبێ خەڵک خۆی بۆ ئەمە ئامادە کردبوو من خۆم کاک ئەمڕۆ تەیارەم هەبوو بەڵام زۆر خەڵک مەسەلەن ئەمڕۆ کە چووم لەسەر داواکاری برادەران ناگە هەندێک کەس قسەم کرد زۆر کەس وەکو من بە دوای مارکێتێک ئەگەرا کەشت بکرێ نییە زۆر مارکێتێک ئەگەرا شت بکرێ و منش پرسیارم کرد لە کوێ هەیە لە کوێ نییە هەتا ئێستا ئەو مارکێتەکان و دوکانەکان و ئەوەشانەم قەپاتە زۆر باشە سەرۆکی ڕووسیا وەزارەتی بەرگری سەرۆکی ئۆکرانیا وەزارەتی بەرگری ئۆکرانیا داوای لە خەڵک کردووە چەکەڵگرن لە چەند ڕۆژی ڕابردوش وەک لە میدیاکان بڵاوەکرایەوە خەڵکی سڤیل ڕادەهێنران لەسەر بەکارهێنانی چەک خەڵک چەکی هەڵگرتووە داواکاریەکەی وەزارەتی بەرگری ئۆکرانیا لەلایەن خەڵکەوە پێشوازی لێکرا چەک دەدەن بە خەڵکی ئاسایی کاک سەنگەر ئەوە شتی کە من بەچای خۆم ببینم من ئەوە ئەڵێم تا ئێستا لەو ئەو خەڵکی من دەبینم هیچ کەسێک چەکی هەڵناگرتووە و هیچ کەسێک لە کیێڤ تا زۆرێک جەوەکە ئارامە یعنی کەشوەکە تا ئێستا زۆر ئارامە و هیچ کەسێکی مەدەنی چەکی هەڵنەگرتووە و خەتەریات مەترسی لەسەر کیێڤ تا ئێستا بەو جۆرەی دروست نەبووە بەچیە خەڵکەکە زۆر ترساوە خەڵک نازانێت چی بکە هەمووی دەڕواتە دەرەوەی شار و ڕێگاش قەپات کراوە ئیزدیحامێکی زۆر قەرەباڵغیەکی زۆر دروست بووە لەو ڕێگاوبانە باشتر وایە هەموو دەڵێن ڕئیسی ئۆکرانی دەڵێ لە ماڵی خۆتان بینێنەوە کەس دەرنەچێت بەڵام کەس ئەوە فکری نەئەکرد کاک سەنگەر چونکە دوای شازدەی کە گوتیان شازدەی مانگ لە سەقسی جۆ بایدن کە دێتە ناو ئۆکران نەهات ئیتر ئەو وەختە خەڵک بە ئەخبارەکان و هەواڵەکانی زۆر بەجددی وەرنەئەگرێ ئەگوت هەر وەکو شازدەی مانگە کە ئەڵێن داخل دەبێت نایەتن کەس خۆی بە ئەو شتە حازر نەکردبوو بەڵام دوێنێ کە هاتم کەشوهەوای کیفم بینی کە کیفم بینی دیار بوو یعنی بۆنی جەنگی لێدەهات خەڵک ترساوە کاک سەنگەر خەڵک زۆر ترساوە
ایره اوشتانه نبینی و یعنی هر لارامی آجیا و نازن چی دبی زور باشه که اگر برزن لشرا یعنی حتی اکو پایتخت نکوه پایتخت نجیره یعنی که پایتخت جیره اینجا ایتر شرا که تار راده یک اگلابه تو هیز هی لدرو بری کیف سپای اوکراینا لدرو بری کیف هی لناو کیف هی یعنی تو خودی چید بینی و نمونه توپ و تانک و زرپوش و آنه لنزی کیف لناو کیف کاکس انگر که پیری که من هاتم ل زورشتم بینی بلا من نکوانی بینی هم بگیری چون که بینه گرتینی سوپا قد اغایا کیف اوکراینا زور و باشی خوی آماده کرده و لحالتی آماده باشی دار همویان بلا هم جنگ و سیاری سربازی و سربازکان خوی هم شانی خلق نادن اما انه لکاتکانی چواری شو آنا جمع جول دکن چون که بوی خلقه زور ترساوا بوی زیادتر نترسید بلا هم استه حوالکانم لخارکوفن برادرکم لخارکوفن دارن لخارکوف زور وز اخرابا شاره تقریبا بلا زور باشه که برزن برزن گیلان هاو نشتیمانی هریم میکنه گیلانی گیلانی زور سپاس به هیوای سلامتی سپاس بو جنابت